لە چەمچەماڵ یادی 26 ساڵی کۆچی دوایی یەکێک لە هونەرمەندە دیار و دەنگ خۆشەکانی نێو دنیای گۆرانی و میوزیکی کوردی محەممەدی ماملێ بۆ ئەمساڵ بە شێوازێکی جیاواز کرایەوە دیارە لەو یادەیە بەشێکی زۆر لە کەسایەتیە دیارەکان و بەتایبەتیش هونەرمەندان ئامادە بوون و لەلایەن یەکێک لە هونەرمەندە دیارە دەنگخۆشەکان کە ئەویش سامان ماملێیە چەندین بەرهەمی جوان پێشکەش بە ئامادەبووان کرا و یادی 26 ساڵی کۆچی دوایی هونەرمەندی دیار و دەنگخۆش و هەمیشە نەمر محەمەدی ماملێ کرایەوە. لە قەزای چەمچەماڵ یادی کۆچی دوایی هونەرمەند محەمەدی ماملێ کرایەوە. بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری چەمچەماڵ بە هاوکاری گروپی میوزیکی شەقام یادی 26 ساڵی کۆچی دوایی هونەرمەندی پایەبەرز محەمەدی ماملێ کرایەوە. لەو یادەدا هونەرمەند سامان ماملێ بە گۆرانیەکی هونەرمەندی کۆچکردوو گوێچکەی ئامادەبووانی پڕکرد لە گۆرانی و ئاواز و بۆ ساتێک ئاشنای کردنەوە بە یاد و یادەوەرییەکانی ماملێ. ئەوڕۆ کە گوێم لە دەنگی ئەو کاک سامانەی بوو بەڕاستی تەقریبەن تامی دەدا و کەڕەتێکی دیکەشیان چەند ساڵ پێش ئێستا کە لە قڕازێ ئامینە خانیشمان دەگەڵ بوو هاوسەری کاک محەممەدی ئەمە چوین لەوێ دیسانم قسەم دەکرد باوەڕ کە پێنج کوڕ قڕازەیەکان چون قەڕازە و مەهاباد زۆر لێک نزیکن تێکەڵاویان زۆرە پێنج شەش کوڕ کە لەسەر سەحنەکەی وەک کاک سامان وان ئەوڕۆ گۆرانی کاک محەممەدیان دەکوت ئامینە خان لە خۆشیان شێت ببوو ئەوەندە بە حەدێک پێ خۆش بوو چونکە زۆر یانی دەنگیان و شێوەی ئەدا و لاساکردنەوەکان لە کاک محەممەدی دەچوو جا من لە هەر جێگایەکی کە ئەو شێوە ئەدایە بە تایبەتی حەیران کە لە حەیران لە کوردەواری ئێمەدا خەریکە بفەوتێ بەڕاستی هێندێک گەنج زیندوویان کردوەتەوە پیاو دڵخۆش دەبێ. ئەوەیە من بە هەموو یادێکی کاک محەممەدی دەگەشێمەوە بە هەموو یادێکی خۆشحاڵ دەبم دنیاک زکریاتم دێتەوە بەرچاوی. هەڵبەتە یادی ماملێ یەکێکە لەو یادانەی کە خەڵک زۆر بە گڕوتینەوە بۆم یاداڕوانەیەوە هونەرمەندی گەورەی کورد محەممەدی ماملێ یەکێکە لەو کەڵە هونەرمەندانەی کە لە هەموو چین و توێژەکان خۆشەویستی خۆی هەیە و تام و لەزەت و چێژێکی تایبەتی هەیە کە گوێی لێگریت ئێمە ئەمساڵ ویستمان یادا لە چەمچەماڵ بکەینەوە هەڵبەتام هاوڕێیانەمان لە گروپی مۆسیقای شەقام ساڵانە لە هەر جارە و لە شارێک یەکەینەوە ئەمساڵ بە خۆشبەختانە توانیمان بگەین بە ڕێککەوتنێکە لە چەمچەماڵ و وەکو بەرهەمی بەڕێوبەراتی ڕۆشنبیری و هونەری چەمچەماڵ ئەم کارە بکەین سپاس بۆ هەموو میوانە جوانە سپاس بۆ میوانانی کە لە دەرەوەی شار هاتبوون سپاس بۆ میوانانی کە لە دوورەوە هاتبوون.